بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین بینەرانی بەڕێز و خۆشەویست سڵاوی خوای گەورەتان لێ بێت السلام علیکم ورحمة اللە وبرکاته کێ دەیەوێت هەزار چاکەی دەست کەوێت و هەزار خراپەی لەسەرە لابچێت هەزار تاوانی لەسەر لابچێت ئەتەوێت دەستت کەوێت گوێ لەم فەرموودەی پێغەمبەری خوا ڕابگرە علیە الصلوە والسلام کە ئەم حەدیثە ئیمامی موسلم دەیگێڕێتەوە ڕۆژێکیان پێغەمبەری خوا علیە الصلوە والسلام لە مەجلیسێکا دانیشتبوو فەرمووی بە هاوەڵەکانی بە صەحابەکانی فەرموو کێ دەیەوێت هەزار چاکەی دەست کەوێت؟ کەسێک پرسیاری کرد وتی یا رسول اللە صلی اللە علیە وسلم وکیف یکسب احدنا الف حسنە چۆن ئەو هەزار چاکەیەمان دەست کەوێت؟ پێغەمبەری خوا علیە الصلوە والسلام فەرمووی یسبح احدکم مئە تسبیحە واتە کەسێک لە ئێوە سەد جار بڵێ سبحان اللە. ئەگەر وتت سەد جار سبحان اللە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام دەفەرمێت تکتب له الف حسنە وتحط عنه الف سیئە بەچی؟ بە وتنی سەد جار سبحان اللە کە تۆ دەڵێی سەد جار سبحان اللە ئەوە هەزار چاکەت بۆ دەنوسرێت و هەزار تاوانیش لەسەرتا لادەچێت ئەمە بۆ کێیە؟ ئەمە بۆ ئەو کەسانەیە کە خوای گەورە بە تاک و تەنها ئەپەرستن، بۆ موسوڵمانانە، خودای گەورە دەیەوێت تۆ پلە و پایەت بەرز بێ لە ناو بەهەشت، بۆیە ئەم هەلە لە دەستی خۆت مەدە، ڕۆژانە تۆ سەد جار بڵێ سبحان اللە ئەوە هەزار چاکەت بۆ دەنوسرێت و هەزار خراپەت و هەزار تاوانیش لەسەرتا لادەچێت.